سلاو بینرانی عزیزی تلویزیونی کۆمەڵە ئەم کاتتان باش. هیوادارم لە هەر شوێنەکان ساغ و سلامت بن. من مهدی لەگەڵ هاوڕیانی هاوکارم لە خزمەتان دەین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکە لە بەرنامەی ڕوانگە. ئازیزان، هەروەکو ئاگادارن ئێترازات و ناڕەزایەتی خەڵکی عێراق هەروە بەردەوام و ڕۆژانە خەڵکی ئەم وڵاتە لە شارە جیاجیەکان لە سەحنەدا حزوریان هەیە و هەردوێنێ بە هەزاران خەڵک لە شارەکانی بەغدا و کەربەلا و وانە هاتبوونە سەر جادەکان و ئێترازاتی خۆیان هەروە درێژە پێدەن. بۆ تاتیۆکردنی ئەم ڕووداوانە و بۆ باسکردنی ئەم مەسەلەیە ئەمڕۆکە هاوڕێ ئەنوەر نەجمەدین توێژەر و کارناس لە بواری ئابووری مارکسیستیمان داوەت کردووە تا سەبارەت بە ڕووداوەکانی ئێستا عێراق چەند پرسیارێکی لەگەڵ بخەینە ڕوو. هیوادارم تاوەکو ئاخری بەرنامەکە لەگەڵمان دەبێت. کاری نوسەر تا بەخێراتن پێڵم و زۆر سپاس کە داوەتی ئێمە قبول کردم. کاری نور بەسەرەتا لە ئاخرینەکانیەوە ئاخرین ڕووداوەکانەوە کە ڕۆژی دووشەمبە بوو دەست پێ بکەین. دوێنێ ڕۆژی دووشەمبە بە هەزاران خەڵک لە کەربەلا و لە شارەکانی دیکەەوە بە تایبێت لە بەغدا هاتبوونە سەر شەقام و بە تایبێت لە کەربەلا باڵوێزی کۆماری ئیسلامیان داگیر کرد و ئەوە کاردانەوەی بوو. ئێوە خۆتان ئەوە چۆن لێگەدەنەوە؟ ئەوە نیشاندەهەندەی چییە؟ ئەوە چی بە ئێمە ئەڵێت؟ ڕەنگەوە چاکتر بێ کە لە ڕاستیە گرە و باسی ئێستای عێراق بێ بە تایبەتی ئاسی خۆپیشاندانەکان یا ئاستی ئەم ڕاپەڕینەی کە هەیە تەقریبەن ئاستی گشتی خۆپیشاندان و ناڕەزایەکانی تێپەڕانەوە. لە ڕاستیە ڕەنگەوا چاکتر بێ باسی پێشینەی مێژووی ئەمە بکەین لە پاشا باسی خاڵە لاوازەکانی و خاڵە بەهێزەکانی بکەین کە یەکێک لە خاڵە لاوازەکانی ئەمەیە کە لە خاڵە بەهێزەکانی ئەمەیە کە هەریستا ئێوە ئیشارەتان بۆ کرد. لە پێشتر هەر بە کۆمەڵی خەڵکە هاتنە سەر شەقامەکان و گەڕانەوە بۆ ماڵەوە. زۆر جاریش هەر بە تۆزێ و تار و شێعر و ئەم جۆرەشتانە کۆتاییان بە ڕۆژەکەیان نەهێنە. ئەمجارەیان بە پێچەوانەی هەموو شوێنێکی تریشەوە نەکەر عێراقۆی ئاستی بزوتنەوەکەی زگار بەرز بۆتەوە و بە حەق ئەتوانین بڵێن بزوتنەوەیەکی پرۆلێتاری لەم چەشنە لەم چەرخەی ئێستامانە تا ئێستا نەگەشتوتە ئەم ئاستەی ئەمڕۆ عێراق. پێشینەی مێژووی هەموو ئەمانە هەرچی ڕوودەدا لە خەباتی چینایەتی لە جیهانە و هەروەها هەرچیش ڕوودەدا لە جەنگ لەم ناوچەیە بە تایبەتی هەموو یەک پێشینەی مێژووی هەیە. ئەویش ئەو قەیرانە ئابوریانەیە کە ئەمڕۆ سەرمایەداری تێکوتوو بە تایبەت لە ساڵی 2008 باز لە قەیرانێکەکەن کە تایەت لە ماوەی ئەم دە ساڵە هەر بەرەو قوڵبوونەوە ڕۆیشتووە. بەدەم قوڵبوونەوەی ئەو قەیرانانە و فراوانبوونیەوە دووبارە بزوتنەوە پرۆلێتاریەکانیش لە سەر ئاستی جیهان فراوانترە بن. ئەو سنوورە بەرتەسکایە شتێنن کە تایە ئەخولێنەوە و لە هەمان کاتە خواست و داخوازیەکانیشان بەرزترە بێتەوە. بزوتنەوەکانیش واهاتوون کە ئەگەر بە وردی سەرنجیان بین قەیرانەکان هەر دە ساڵ جارێک ڕوودەن یان هەر 20 ساڵ جارێک یان 50-60 ساڵ جارێکش باسەکەن و دەورانێکی درێژش هەیە کە هەر 100 ساڵ جارێک ڕوودەن. لەو دەورانە کورتانە لەو سایکلە کورتانە بە تایبەت کە گردە ساڵیەکە لە شوێنێکی تایبەتیە لە ناوچەیەکە لە وڵاتیەکە کەڵپەیەک لە بزوتنەوەی جەماوەریش ڕوودەدا لەگەڵیە بەڵام بە زوویدا ئەمرچێتەوە یان جەنگێک ڕوودەدا وەکو بۆ نمونە جەنگی ئەمریکا ڤیەتنام یان بزوتنەوەی مەزنی ئێران لە 1978 بەڵام بەتەنیا ئامێننەوە بزوتنەوانە. لەبەرەوەی سنووری قەیرانەکان هێشتا زۆر فراوان نەبوو. لە دەورانی 100 ساڵە ئەگەر سەنج بدەین 1825 1929 2008 بە زەبتێکی ڕیازی ئەتوانین دەستنیشانی بکەین کە لە سەر ئاستی جیهانی هەر 100 ساڵ جارێک ئەم
قیرانە گەڕاوەتەوە و لەگەڵ خۆیشە بزوتنەوەیەکی پرۆلەتاری زۆر فراوانی هێناوەتە سەر شقامەکان. لە ئێستا هەر ئێستا لە ئەمریکای لاتینە، لە بولیڤیا، لە شیلی و هەروەها پێشتر لە ناوچەی ئێمە لە ئێرانەوە هەتا هۆکو مەغرب شەپۆلی زۆر گەورە بەسەر ئەم بزوتنەوانە تێپەڕن. ئەمە ئێستا شەپۆلێکی لەوان بەهێسترە کە عراق و ئێران و جەزائیر و یان لوبنان و ئەمانەشی دووبارە گرتۆتەوە. و لە ڕاستیشە ئاستی خواستەکانی چۆتە سەروتر. یەکێ لە ئەگەر باسی هێز و لاوازی بزوتنەوەکە بکەین، ئەو کاتە زیاتر بۆمان دەرەکەوێت کە بزوتنەوەی پرۆلەتاریا لە عێراقا هەنگاوێکی گەورەی بڕیوە و تەقریبەن لەم ڕۆژگارەمانە بۆتە پێشڕەوی بزوتنەوەکان لە جیهانە. یەکێک لە خاڵی بەهێزی ئەو بزوتنەوەیە هێرشە بۆ سەر جونگە ئابوریەکانی دەسەڵات. داخستنی ڕێگای بینی ئێران و عێراق لە هەمان کاتە داخستنی هاتووچۆ لە ئەم قەسر و داخستنی ڕێگاکان بۆ سەر کێڵگەنەوتیەکان، ئەمانە هێرشێکی ڕاستەوخۆیە بۆ سەر دەسەڵات. دووهەم خاڵی بەهێزی لێدانە لە پەرلەمان و کە داوای هەڵوەشاندنەوەی ئێزگارێکی پەرلەمانەکە. لە هەمان کاتە خاڵێکی تری هەرە بەهێزی ئەو تەعاونە کۆمونیەیە کە لە ناو خەڵکە ئابینرێ. بەحەق تەعاونێکی کۆمونی زۆر بەهێز لە ناو خەڵکە ئابینرێ کە چ لە ناو خۆپیشاندەرانە، چ لە ناو خەڵکی ئاساییەوە کە خواردنیان بۆ بن، شیرینیان بۆ بن، پێداویستیان بۆ بن، کۆمەکیانەکەن بە هەموو شێوەیەک. ئەمانە لە حەقیقەتا خاڵە بەهێزەکانێتی. خاڵە لاوازەکانیشی ئەگەر چێتوانین بڵێین مانگرتنەکانی ئەم دواییە وشێکێ بوو لە خاڵە بەهێزەکانی، بەڵام هەتا ئێستا ئەو مانگرتنە تێپەڕی نەکردو بۆ ناو پیشەسازی، بەتایبەت بۆ ناو پرۆلەتاریای پیشەسازی، بۆ ناو کارگەکان، بۆ ناو کێڵگەنەوتیەکان. لاوازیەکی لە مەش زیاتر ئەوەیە کە هەتا ئێستا چەنێ بەهێزە ئەم بزوتنەوەیە لە عێراقیشە، بەڵام نەگەیشتۆتە ئاستی خۆڕێکخستنێکی کۆمەڵایەتی کە ئەو بزوتنەوەیە لە ئەم هەموو ساڵانەی پێشوا کە بینیمان و سنوورێکی زۆر فراوانی جیهانیشی گرتەوە پاشەکشەیەکی کرد تەنها بەو هۆکاری کە نەیتوانی ڕێخستنێکی کۆمەڵایەتی بەدەست بێنێ، ئۆرگانێکی شۆڕژێر کە بتوانێت بەرامبەر بەدەسەڵات بوەستێتەوە. ئەو بخۆت بەوردی باسی زمینەکانیت کرد و زمینەکانیشی بەڕاستی هەر ئەوەیەکەوە خۆت باس کرد، قەیرانێکەوە سەرمایەداری هەر جار ناجارێت هەیەکەی و ئێستا ئەگە بەو سیکلێکەوە باس کرد سە ساڵ جاری گەساوە سەد ساڵی سێم هاتوێتەوە. ئەوە زۆر ڕاستە. لە خاڵە لاوازەکاندا جیا لە ڕێکخراوە بوون و جیا لەوەی کە ڕێکخراو نین شتیری کەش دەتوانێت شارە پێ بکەی وەکو نەبوونی ڕێکخراوێکی شۆڕژێر تا چەندە جگای خاڵێ حیزبێکی شۆڕژێر ڕێکخراوێکی شۆڕژێر کە بتوانێ ئەوانە ڕێکخرا بتوانێ مطالبە و داواکاری دیاریکراویان بۆ خەڵک بێت، چونکە خۆت ئیشارەت پێ کرد خەڵک ئەزانن کە چیانەوێ، بەڵام هێشتا هینیان نەکردو، هێشتا لیستیان نەکردووە کە داوای چیاکەن. مەسەڵەن بۆ نمونە داوای دەست لە کارکێشانەوەی دەوڵەت دەکەن، بەڵام چی لە جیاتی دەوڵەت دائێنێت؟ ئەوە یەکێکە لە هەرە خاڵە لاوازەکانی. لە ڕاستیە کە هەتا ئێستا لە هەموو ئەم ناوچەی ئێمە بەتایبەتی لە هەر کوێیەکە هاتنەوە سەر شەقام وەکو تونس، میسر، لیبیا، عراق، ئێران، سووریا و هەر شوێنێکی تر، ئەمانە هەر هەموویان وەک خۆتانە فەرمون دروشمێکی سەرەکی بەدەستیانەوە کاڵان بڕۆن. خۆ لە میسر ڕۆیشت چەند سەرۆکی کش گۆڕە، لە تونس دووبارە چەند سەرۆکی گۆڕە، لە لیبیا چەند سەرۆکی گۆڕە. لە عێراقی خۆمانە بێ لەوەی کە لە 1958 تا ئێستا گۆڕان بە دوای گۆڕانی سیاسیە ڕوو ئەدات و چەندان سەرە کۆمار گۆڕاون لە دوای پادشایەتیەوە بۆ عەبدولکەریم قاسم هەتا ئەگاتە ئەم
سر کۆماری ئێستا بەڵام لە واقعە ئەم گۆڕانانە ویان ئەم گۆڕانە سیاسیە لە دەوڵەتە لە دەسەڵاتە هیچ نوع گۆڕانێک لە ژیانی ئابووری و لە بەرهەمێنانە ڕوونادە لەبەرەوە ئاستی داهاتووی ئەم بژوتنەوەی هەر ئێستا باسی هەنێ لە خاڵە بەهێزەکانی مان کرد کە ڕێگرتنە لە چێڵگەکان ئەو چێڵگەنەوتیانی کە ڕۆژانە خەڵک هاتوچێ بۆکە ئەبێ لەم ئاستە بەرزتر ببێتەوە گەر بەرزتر ببێتەوە لە ڕاستی ئابێ بگاتە ئەوەی کە خۆیان کرێکاران خۆیان لەناو ئەو چێڵگەنەوتیانە کۆمیتە شۆڕش دێرە هەڵبژێرەوەکانی خۆیان سەیتەرە بکەن بەسەر کارگەکانە ویان لەسەر زەویەکان بە هەمان شێوە ویان لە ئیدارەی تەواوی کۆمەلگا ئەبێ لە ڕێگەی هەڵبژاردنێک و کە ئەبێتە بە دیلی پەرلەمان لە واقع ئەو زمینی هەیە مامۆستا تا ئێستا ئەگەر سەیری بکەین تا ئێستا نەگەشتوونەتەوە لە سەر ئاستی جیهانی ئەگەر سەیری بکەین تەنها یەکجار لە تورکیا لەبەرەوەی کە بە هەمان شێوە لە قەیرانێکی قوڵ ئاژی و ژمارەیەکی زۆر لە ساڵی 2012 و 2013 و 2014 چەند کارگەیەکی زۆری داخرا و خەڵکێکی زۆر فڕێوەرانە سەر شەقامەکان خەڵکی هاواریانە کرد ئیتر ئێمە نەقابەمان ناوێ ئێمە کۆمیتە شۆڕشگێریەکانی خۆمان دامەزرێن ئێمە خۆمان ئیدارەی کارگەکانە گرینە دەست لە ڕاستیە ئەوە بە وەک دروستکایی یەکسەری هەڵا جارێ لە جاران لەم چەرخی ئیستەمانان بەڵام زۆر نەچووە پێشەوە هەتا ئێستا ئەگەر قۆناغ بە قۆناغ سەیری بکەین ئەمە ئیستە پێگەیشتووە لە واقع لە پرۆلێتاری عێراقی بە تایبەتی ئەبێ لە هەنگاوی داهاتووە و یان لە شەپۆلەکانی داهاتووە ئەگەر ئیستە نەگا بۆ نەتیجەیە بێ لە شەپۆلەکانی داهاتووە بۆ نەتیجێ بگە باشە لە پێشە شارەت بە بەشداری و بەرینی خەڵک کرد و هەروەها جۆرێک لە هاوکاریکردن بۆ نمونە من دوێنێ چاوم لە فیلمەکانە کرد ژنا خەریکم چێش دروست دەکەم بۆ خەڵکی بەشدار بوو لە تەزاوڕادا ئەو خۆی زۆر زۆر دڵخۆشکەرە جیا لە ناوەندە کرێکاریەکان کە کرێکاران دەبێ دەست بکەن بە دروستکردنی کومیتە شۆڕشگێڕەکان یا شوراکان یا هەر شتێک لەو ناوەدا خۆیان لە ژێریدا کۆبنەوە لە گەڕەکەەکان و لە محەلەکان چی ئایا ئێستا کاتی ئەوە ناتۆ یا زمینە و زەرفێتی ئەوەیە کە ڕاستیە ئەویان ببوورە ئەویان کاڵن کۆمیتەی گەڕگەکان ئەنجومی گەڕگەکان خاڵێکی زۆر لاوازدە لە ئەم بژوتنەوەیە کە ئێمە باسیەکەن چونکە ئێمە باس لە ئیداری هەموو کۆمەلگاکەن بۆ گەڕەکەەکان بۆ خۆیان هیچ ناگەن هیچ ناتوانن جێبەجێ بکەن ئەگەر لە سنوورێکی فراوانە نەبێ سنوورەکەش ئەوەیە کە بە تایبەت ئەبێ ئەو ڕێخستنە ئەو جۆرە ڕێخستنە لە شارەکان هەڕووبە لە عینی کاتە ئەگەر سەرنجە لە مێژوو بێت ئەمە چۆن هاتووە ئەمە چونکە ئێمە لێرە کە باسیەکەین بە تەکید ئەگەڕینەوە بۆ ئەو سەرچاوە مێژوویانی لە بەردەستمانایە لەەوە پێش لە قەیرانی سەد ساڵ یا سەد و ئەوە نە ساڵ لەمەوە پێشە کاتێک کە جەنگی جیهانی یەکەمی بەدواهات لەو کاتە هێرشێکی پرۆلێتاری گەورە بۆسە سەرمایەداری ڕوویە ئەو هێرشە لە ئوکرانیا و رووسیاوە دەستی پێکرد و بە ناو هەموو ئەوروپا گوزاری کرد ئەڵمانیا هەنگاریا چکسلۆڤاکیا پۆلۆنیا هەتا گەیشتە ئیتالیا و هەموویان ئەم کۆمیتە کارگەریە شۆڕشگێڕانەیان دامەزران و بە حەق توانییان ئیدارەی کۆمەلگا بگرنە دەست جەنگێ بوو کە ساڵانێکی خایەن لە هەمان کاتە گەبگەڕێنەوە بۆ ناوەڕاستی سەدەی ڕابردوو بە هاوشێوەی ئەو جۆرە خەباتە چینایەتیە لە هەنگاریا لە 1956 هەمان شت ڕوویە لە 1953 لە ئەڵمانی خۆرهەڵات ڕوویە لە 1968 لە چیکسلۆڤاکیا
لهمان كاتا لها زارو نوصا وشتا هتا هزارو نوصا ونوت لا بولونيا رويا اگر اوش وكو درسي بهنين وناو باسا كمان ابينين لا بولونيا هزي سركي او بزوت نوايا لوابو كا تواني لچنشوني كا كومونكان زينو بكاتو دروس بكاتو و بلان بپیچوانا ولا بعضی شونی شارکانه میلی چی نقابی نقابگری یا سندیکایی سری حلال ناو بزوتنا وکه که براستی لاوازی بزوتنا وکه بو ولی دوائیش بیارمتی همو حکوماتو بیارمتی پاپای المانیا او آرستان سرخز لبزوتنا وکه اما نشا اگر وقت درسی سیر بکن ابینین ل دروی ناوچکی ایما امشتان زور رویاوه بلام حتا ایستا لگل اوی که چین یکمان هیا چینی که کمالایتی مدرب بلام هشتا خباتی نگیشتو تا اوستا و هشتا تدیبی که نیلو و لراستی ها ابی بخواه هب چطور جاریش که بوی بگات اوستا باشه ماماستانوار چینی که کاری راست چینی که از موده خوشد اشارت بکر و به طیبه لده یکانی پنجا و شستی تا هفته و نشر زور لمیدان دابو حزبی که شیعی اصلا هر دولامن حتما ملاحظه من هیلا سر حزب شیعی بلان به هیز بو به هزاران خلکی لگل بو نقابه کتی کاری کم به هیز بون اصلا چی؟ آیا لو اعتراضات اخیر دا چپکن نقابه کری کاری کن یا سب لجه هر نوک دا بشترن آیا هیچ تأثیر و کاریگری کن ها؟ تا استن من بینی و نه سندیکا کانو نه هیچ حزب و رخراوی چی چپیش و کو تاک بجداری کردن هیا تو لیوی بجداری که من لیوی بجداری که میشه چی که برا مکو اتجاه چی رسمی که بجداری بکلما تا سبونی نیر و هر پیش هفته یا دروش اگلمو پیش حزب شیوعی تازه پرلمانتاریست کانی خوی لپرلمان عراقی جرعه باواتا هشتا لپال دولتا ہے لپال دستلاتا ہے لکردستان شروع ہے لکردستان او همو بزوتنوا او همو حلچون شور جیری رویا او همو شپول برزان هاتن و روشتن چپمان ندیب توانه بجداری بکت باشه و خاله کی لوازی زول گورنی؟ خاله کی ازگار لوازه لوازه کسی لدوشته یکمیان اوه یک بیلوی بجداری ناکن خوشیان چپکان هر همویان کومل خلچی شقو پقن لناوی که و هر جیز ناتوانن لآرسته که کب بنو لبروی هر یک بو خویان چطری چان هلا و خیمه چان هلا و رجر خیمه که خویانن لبری اوی که هنی خالی ها بش بدوزنو که زور بدلنیایو لحمو بزوتنو یکا خالی که ها بش های لبینی ام دستو کومل و گروپانا لبری او هر یک لجر سیبری ایدولوژی های که برو بکارکی خوی ولی راستی در بروان بکارکی خوی لیدانه لبزوتنوی شورجیری لو بزوتنوی که ابی با جماعی بجداری تیاب کرد باشه زور دلخوش کرو اعتراضاتا پیدوه تاکی او هر و برو پیشه چی هر و ادامه داره به چونکه خالی لگل وای که خالی به هزی زوره خالی لوازیشیه یکن نبودن حزبی که شورجیری ابلین رخراوی که شورجیر یکن وای که خالق بدیلی نیه براسی یه سال دوای دست لکر کشان وای دولت دکن دولت خوی عادل عبدالمهدی الله من حاضریم استفاده دم ولی چه بی لجیتی من کز نیت حیلی بگری لبلاش او خالقی ناراضی بدیلی یکنی آیا و خالق مندون نکه خالق به تاقن نکه ایتر ورده مندو شکات و به طاقت شکات و مأویسی شکن راستیه بلام اوی درباری چپکان وطمان اگر زیادتر سرنج بین بشه که لپال ده سلاتن و گوتمان بشه که لدر اوی ده سلاتن و بو خویان هر گروپی پسکوله که کارل مارکس سدونی ولمو بر بمانه لیه تایف سوشیالیستی کن بنایو تایف نایوانه با ولا راستي هرو تايف السوشياليست يعني بوچي وايه الحقيقة او حالة امش دوباره بيشيني ميجوي خويه او بيشيني ميجوي
ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بزوتنەوەیەکی پرۆلێتاری بەهێز لە سەرڕاستێکی بەرز بەخواست داخوازیەکی بەرزەوە هێشتا نەهاتۆتەمەیان. ئەمە یەکێکە لە هۆکاری دابەشبوونی گروپە یان تایفە سۆسیالیستەکان بەسەر ئایدۆلۆژیای جیاوازی ئاوازە. هەر کاتێک بزوتنەوەکە زیاتر بچێتە پێشەوە و هەر کاتێک توانی هەنگاوێکی گەورەتر ببڕێ بە تایبەت بە خواست و داخوازیەکانیەوە خواست و داخوازی پرۆلێتاری ڕووت، ئەو کاتە ئەمانە کە بەشداری ناکەن و بەم شێوە منەوە هەرە بنە گروپی کۆڕەپەرست لە جێی خۆیانە و بە مانای محافزکار. کۆمەڵی خەڵکی محافزکارن تەنها خۆیانە بەستن بە ئایدۆلۆژیەکەی خۆیانەوە و بە ئەم کۆمەڵە خەڵکە بەرتەسکەوە کە لە دەوریانە. بەڵام لە واقعا بزوتنەوەی پرۆلێتاریە ئەبێ ئەم مەیلە محافزکار بشکێنێت. ئەوە چۆنە شکێ؟ ئەوە بەنەبوونی ئەو ئەگەر سەری بزوتنەوەی جەماوەری بکەینیستە هەموو جەماوەر لە جێی خۆی ئەو هاوارە کاڵێ هیچ حیزبێکمان نانێ نابێ هیچ حیزبێ بەشداری بکە. ژۆمان لێیە ڕۆژانە کە نە چەپ و نە ڕاست و نە هیچیان ناوێت وەکو حیزب بەشداری تیا بکە. بۆیە لە حەقیقەتە ئەوەی کە پێداویستی ئەو بزوتنەوەی خۆیەتی خۆڕێخستنی بزوتنەوەکە خۆیەتی لە زاتی خۆیە چەنی بتوانێ ئەوە بکە. بەڵام چەپەکانش لەوا بەشداری تیا بکەن بەس نەیکەنە مەیانی ململانەی خۆیان پاشەوە ئەوە خۆی نابێت بە خاڵێکی لاواسونکەوە بیرمان بێ بۆ بیرت بێ لە بزوتنەوەی 99 لە سەدیەکان ئەوانی جۆری لە جۆرەکان باسی ئەوانە کرد بەڵام بەداخۆ بەشکەس کێشرا یعنی نەبوونی ڕێکخراوێکی شۆڕەژێر کە بتوانێ ڕێبەرایەتی بکە و یا جۆری لە مەیلی ئەنارکیستی ئەم بزوتنەوە گەورانە ئەم بزوتنەوە فراوانانە بە تەنها ڕێکخراوی نابرێ بڕێوە ئەبێ بڵێ ئەو ڕێکخراوانە ئەبێ وەک ئێستا تۆزە لەمە و پێش هەردووکمان گەیشتی ناو تێفاقیکە ئەبێ سیغەی بدۆزنەوە ئەبێ ئەو کارە هاوبەشانە بدۆزنەوە بە چۆن ئەدۆسێتەوە. ئەگەر وازە ئایدۆلۆژای خۆیان بێن و لە دیدگای بەرژەوەنی چینایەتی و بڕوانە ئەم مەسەلەیە ئەو کاتە زۆر ئاسانە توان یەک بگرن لەسەر هەنیشتی هاوبەش با خلافێکی زۆر زۆریش هەبێ لە بینانە. بەڵام ئەو تەمەسوکەیان بەم ئایدۆلۆژیای و بەم تیۆریە تایبەتی خۆیان ویان لێ کا کە بەڕاستی ئەڕواننە مێژوو لە دیدگای خۆیانەوە لە دیدگای تیۆریەکەی خۆیانەوە نەک لە دیدگای مێژوووەوە بە واقعی کە بزوتنەوەیە کە بیرن بە پێشچاومانە گوزارەکە و پێویستی بە هاوبەشی شۆڕژگێرانە بەڵام وەکو کتلەیەکی یەکگرتوو ئەبێ لە بزوتنەوەی بشدار. ئەم ئەترازەتی ئێستا عێراق تەنگدانەوەی زۆری بوو دۆست و دۆستی خۆشحاڵ کردو و خەڵکی شۆڕژێر و ناڕازی لە هەموو شوێنێکی ئەم دنیاە سەمپاتی هەیە بۆ لایەوە لەو لاشەوە هەموو زلهێزەکان و دەوڵەتەکانی کۆنەپەرستی ناوچەکەشی نیگەران کرد لەوانە کۆمار ئیسلامی خامنەی لە قسەوباسێک و لە سخنرانیەکیدا باشکرا باسی لەوە کردووە کە نیگەرانی خۆی دەروورەوە باسی لەوە کردووە کە لەوانەیە دەستی ئەمریکیت هەیە بیا هەر باشکراڵێت دەستی ئەمریکیت هەیە ئەمە چییە؟ هەرگیز شتیوە نابێت. ئەم هەموو خەڵکە خۆیان ئاگایان لە خۆیان نییە و نازانن برسییانە ئەمریکا لەوەیت پێیانەڵێ با ئاوا باشیکەین ئەمریکا هەرگیز قازانجی نییە لەم بزوتنەوەیە نە ئەمریکاش و نە ئێرانیش هیچیان قازانجیان نییە و هەردووکشیان یەکێ لە هۆکاری تووڕەبوونی زۆری خەڵک ئەوەیە کە ئەم دووانە هەردووکیان لە عێراقان و هەرچی جەماوەر و پێداویستەکانێکی پێشێلیەکەن هەر یەکە لە بەهۆی بەرژەوەنی تایبەتەکانی خۆیانەوە و هاتوون مەرامە ئابوووری سیاسەکانی خۆیان لێرە تحقیقەکەن لە ڕاستیە بەشێ لەو بزوتنەوە جەماوەریە ڕازبوونەوەی دژی ئێران شۆبلیکەش دژی هەردووکیانەوە و قسە هەرگیز ئەسلی نیە و ئەوە بزوتنەوەیکی شۆڕژگێریە ئێران لەوە ئەترسێ کە جارێکی تر و هەر ئەبێ بژبێتەوە
خەڵکی ئێرانیش هەستنەوە سەر پێ لە ڕاستیە گەرەم دوو وڵاتەیە بگرن لە کاتێکیشە کە لە هەموو شوێنێکی ئەم دنیایە بە تایبەتی لەم ناوچەیە ئەڵی بەنزین ڕژاوە هەر بۆ کوشتقاتێکی پێوەنی ئەم ناوچەیە گڕەگرێ هەموویان لەوە تۆقیبن هەموویان لەوە ئەترسن ڕاستە باشە ئێستا ئەوە باسی ئەو گرنگیت کرد باسی ئەوی کە ڕۆڵی ئەمریکای تیانێ و باشکرا خەڵک دش بە هەردووکیان شوعارەدەن دش بە هەردووکیان دروشمەدەن و دروشمەکانیشان زۆر زۆر پێشڕەوە لەوەی کە دەستی کۆماری ئیسلامی لە عێراق کۆتابێت بەرژەوەندیەکانی ئەمریکا یعنی خودی ئەو دەوڵەتە ئێستا هەرچەند کۆماری ئیسلامی دەستی هەبێ دەخاڵەتگەری هەبێ بەڵام دەوڵەتێکی دەستنیشاندەی ئەمریکایە و بەواتایەکی یعنی ئەوی کە بەرژەوەندیەکانی ئەمریکاش بمانای واقعی لە ژێر مەترسیدایە لەولاشەوە خەڵک باز لە نیشمانێکی ئازاد دەکەن هەتا حتمەن ئاگاداری شوعاری دژی بارزانیش کوتراوە ئەمانە چۆن لێگەدەیەوە نیشتمانێکی ئازاد بۆچی نەڵێن لە ئێرانیش و کوردستانیشە بە تایبەتی و عراقش بەگشتیە تەنها یەک هۆکار هەروەکو شیلی و بۆلیڤیا و هەروەکو لوبنان و جەزائر یەک هۆکاری مێژووی لە پشتیەوەتی ئەویش فەساد و برسێتی و نەبوونی و نەدارایی و هەژاری و بێکاری لە هەمویان وایە و یەکێ لەو شتانی لە پێش ئاباسمانکە قەیرانەکان بوو بەهۆی قەیرانەکانەوە دائمەن ئەو توێژە کۆمەڵایەتیەی لە نێوان چینی برژوازی و چینی پرۆلێتاریان دا ئابار نەخوارەوە بۆ ڕیزی پرۆلێتاریا و تەنانەت بۆ هێڵی هەژاریش ئەمە بەردەوام هێزی پرۆلێتاریا زیاکە وەکو ژمار لە ئێرانش و عێراقش و کوردستانش بە تایبەتی لە هەموو شوێنێکی در لە ئەمریکایش هەروەها ئەم حاڵەتە بوونی هەیە و لەو کاتە شەڕەکە بێتە شەڕی نێوان دوو چین کە هەڵستنە سەر پێ بەرامبەر بە یەکتری برژوازیەتی و پرۆلێتاریە وەی تر لەوە دەرە تەنانە دوای لێت کە لە شوێنێکی وەکو لوبنانە لە شوێنێکی وەکو عێراقا لە شوێنێکی لە هەر شوێنێک لە شوێنێکی وەکو ئەمریکاش خۆیە چارەیەکیان نامێنێ بۆ ئەوی بتوان بەرهەڵستیم بزووت ناوانە بکەن ئیلا بەو شێوەیە نەبێ کە یانەوێت لە ناو خۆیان شەق و پقی بکەن هێزێکی کۆنە پەرستیش بەردەوام کە خۆیان لە سەرووی ئەو هێزە کۆنە پەرستانەوەن بە هەموو توانایانەوە پاڵبەم بزوتنەوەیانن بۆ دواوە یەکێ لەم بیانوانەی کە بۆیە دۆزنەوە ئەوێ کە گوایە ئەیانەوێ ئەو وەحشی گەرێتی کە ئێستا عەبادی بەکارە هێنێ وەکە سیاسەتمەدارەکانی کوردستان و لە هەمان کاتە سەرمایەدارەکانی کوردستانیش دیفاعی لێیەکەن وەکو ئێران هەر وەکو ئێران دیفاعی لێیەکەن ئەمە خۆی لە خۆیان بەشێکە لەو پلانە بەشێکە لەو پلانە گشتی کە یانە بەم جۆرە پاڵەوە بژوتنەوەی بنێن بۆ دۆ دەوڵەتی عێراق تا ئێستا دوو جۆر سیاسەتی تاقی کردووەتەوە لە کاردانەوەی بە ئەم ناڕەزایەتیانە یەکیان نەرمی نواندۆ مەسەن باسیان لەوە کردووە کە ئێمە باشە ئەکشێنەوە ئیستقالە دێن یەکشی ئەوەی کە زەبوزەنگی نواندۆ تا ئێستا زیاتر لە 200 نەفەر کوژراون بەڵام خەڵک هەر لە مەیدانن ئەوە چی ئەوە چۆن لێکەدەیت ئەگەر ئاوا سەیری بکەین لە بەغا و بەسرە و لە سلێمانی و لە هەموو ئەمانە خەڵکی یەنە سەر شەقامەکان لە سەرەتا کە یەنە سەر شەقامەکان هەرتەنها وەکو ناڕەزاییەکە ناڕەزایی دەربرینێکە بەڵام ئەمە لەگەڵ وەختا گۆڕێ لە حەقیقەتە کە ئەوان یەنە سەر شەقامەکان دەسەڵات بە زەبوزەنگ وەڵامیانە هاتەوە زۆر بەدڵنیایی و ئەوانش لە ئەخیرە ئەگەنە ئەوەی کابێ بە زەبروزەنگ وەڵام بنەوە زەبروزەنگ بەدوای خۆی ئاهێنێ تونوتیژی بەدوای خۆی ئاهێنێ لە هەمان کاتە عسکەرتاریەتی کەش لەم ناوچەیە بڵاو بۆتەوە بەهۆی دووبارە ئەو قەیرانانەوە ئەو عسکەرتاریەتەوە کاکە تەنانەت خەڵکیش ناچار ببێ بە هەمان ئەو شێوازەی دەوڵەت بەکارێنێ بەرامبەری ئەو شێوازە بەکاربێنێتەوە ئەوی شێوازی چەک بەکارێنانە ڕەنگە ئێستا هێشتا نەگەیشت بۆتە واستە بەڵام
بمچشنا بروان اشارند دوای اوانش به همان شواز رد دن اونی گرین دروز نکا چون کله عراق جلوی که ارتش کی ده پوسر و سرکودگر هه لولا شو میلیشیا شه حش شعبیه سوزان عشایر هن که هزی چکداری خوان هه آیا خلقی شورجیرش چک بده سو بگرن بلام لخلی رخ راو شورجیرکان ده عراق وک سوریه لی بسر نه وكو سوريا بله اگر بتنیا بمینیتو رایتی چه بلام استا با برده و برنگاری تفنگو امهمو چکاری تروستاونتو ولا حقیقتا وقت من او ده صلات خویتی چکانیات ده صلاه فرمونی او شک بکار بین و تمیتو دکی خوی بکار بین نو خود زانی ده صلات کاری اویه لإيران لعراق لكردستان لأمريكا لهموشون يشتري دنيا خلقي بشتيك في ركا كأبيش بيلن خباتي مدني ويعني بروردي خلقي بقشتي بممكن كأشتي كومالاياتي سرور بي أشتي نيوان شينا كان سرور بي بلام اوه خوين لدوايا خوين أشتي كتكر خوين او أشتي أشتي بينا خویان امهم و ثروت و سامانه را بندسیان آیو اوان داجیریان کردوه و اوان هچی جنگ سرشکانی جیان هیا داجیریان کردوه و خلق برسیه کن و بیکاره کن بدلنه یو خلق لدوهی آبید به همان او شوی اوان بجولته و قبولی اواناکا که ایتر تاثر ام خباتی مدنی قبول که کردنوی لحریمی کردستان چون بو هم لناو خلقی شقام لا ناو خلقي مدني ده وهم لناو ده صلاة ده لناو ده صلاة ده صلاة لا ينقري عبادين بهمو خلان رجيه كيو خلقيش بدلني ايو هردو بشي هشتا بشي كيان قلقه كي زور يعني هيا بوي كا او بزوتنوي هيا كردستان جب قريتا وصل لني بشي كيان دلخوشن بوي كا بشكو فراوان تربة بيتو سنوري بو امهمو هيرشكاري سرمايه داري دابري اصلا اصلا بس که خلقی شورجیر زورن کمونیست زورن خلقی رادیکال زورن اوانا ارکان چیه چی بکن باشه لو اعتراضات و نرزاتی اصلا چون اتوانن تأثیریان هبه کاریگریان هبه لسر اوی که یک اعتراضات که هر واب منه بردوان بی و دو رگا پیشنده ریش بن اگر بیانه هر یک للای خویانه و بشوازی خویان بچنه و خلق و خلق قبولیان نک و همو رودا و کانش و همو گفتگوی خلق اشاره تبو او بلا مگر بیتو بو آراسته برون و بو آمانزه کار کن که خلقی ریک بخن بو اوی هیزی که برنگاری و برحالستی برام بر بده صلات دروس بکن او کاری که زرچا کن بلا بسی خلی لواز و خلی به هیزیش من کرد تا اصلا تقریبا من گه کچن روژه که بردوامه لروژکانی سرتا او تا چند روزی اخیری جنان زور کم حضوریانه و بلان دوینی و پیره جنان زور بشتر بون چون اکری حضوری جنان هر با برزسته بمینه تا و با لافیته و شعاری شورجیران و رادیکالیش زورتر بیانه سر شقامکان و بشتر بون لنرزاتی کنده خویل راستی احاتنی افرتانش با سر شقام و لعنه که تری هزی و بزوتنویه که توانیویتی یکی پتوی زیاتر لنوان خلقی دروز بکن و بیشی سلمنه که آفره ترونیه که الان لمعلو دانشتو و خری که مطبخ و چشن لنانه بلکه توانه بشداری گران کاری بکنه کمالا و لجیانی کمالا اتیه او بخوی گلی درخوش کرده باوی که هر تنها شتکل شری برتایشتن و تقوتوقی آوانه نمعو تو بلکو بزوت نویه که فراوان که یکم لم شهر تیپر رکابو او شهر دو هم همو توجه هجارکانی کاملگا اگلی تو بن همو سقفه که هجاری تیایه رای چشت نو گروپانی خباتو پرسیارم تاو با اگر خود لآخر رشتی کتای با اضافه کرنو لخصمت با اوی که همه لپیش هموشتی که اوی که او بزوتنویه
ناتوانێ هەنگاوەکانی تەواو بکا بە ئیجابی ئەگەر بێت و نەبێتە خاوەنی ئۆرگانێکی شۆڕجێر و هەموو ئۆبجەکتەکانیش لە ناو خودی ئەم بزتنەوەی خۆیان ئیشارەتم بۆ ئەوەی کە لاوازیەکانی بە دەرەجەی ئەساسی لەوایە کە ئەو ئۆرگانی شۆڕجێرە هێشتا سەری هەڵناوە. زۆر سپاس بۆ بەشداری. زۆر سپاس بۆ ئێوە. بینەرانی ئازیز، ئەوەی بینیتان و توێژێک بوو لەگەڵ هاوڕێی ئەنوەر نەجمەدین، توێژەر و کارناز لە ئابووری مارکسیستیدا سەبارەت بە ڕووداوەکانی ئێستا عێراق. زۆر سپاس تا ئێستا لەگەڵمان بوون و تاوەکو بێگەشتنەوەیەکی دیکار شاد و سەرکەوتوو بن.